بسم الله الرحمن الرحیم الحمد لله رب العالمین والصلاة والسلام علی رسول الله محمد وعلى آله وصحبه اجمعین. دوای ئەوەی ماوەی چەند مانگێکە لە ئامادەسازی و خۆ ئامادەکردنین بۆ ئەوەی ان شاء الله زنجیرە دەرسێکی تازە دەست پێ بکەین کە هەم لە بواری ڕۆحی و مەعنەویەوە تێرمان بکا و هەم لە بواری عەقڵیەوە موجاراتی ئەم سەردەمە بکا. و دوای ئەوەی من چەند جارێک لەگەڵ ئەو کەسانەی کە خەریکی پەیامەکانی نورن لە نزیکەوە دانیشتم و خۆم پێی متەئسیر بووم، لە کاتێکا ئێمە هەر لە مناڵیەوە پەیامەکانی نور ئەبینین و دەستمان کەوتووە و خوێندومانتوە کەم تا زۆر، بەڵام لە ڕاستیا من لە زۆر کەسم بیستووە و خۆیشم یەکێک بووم لەو کەسانە ئەم پەیامانە ڕێک لە خانوویەک ئەچن کە بە دەوریا بسوڕێیتەوە هەست کەی شتێکی جوانی تیا جوانی تیایە ئەم خانووە، بەڵام دەرگاکەی دەرگایەکی پێوە بێ قفڵێکی گەورەی پێوە بێ و نەزانی کلیلی ئەم قفڵە لە کوێیە. ڕاستی ڕەنگە زۆر ئەمە بۆ زۆر شتی تریش ڕاست بێ و زۆر کەسی تریش بڵێ هەر تێکستێکی تر دەست پێ بکەی وایە یا هەر نووسەرێکی تر پێویستی بە جۆرە لە تێگەیشتن هەیە، بەڵام ئەمەیان لە ڕەسائیلە لە زۆر کەسی ترا دووبارە بۆ تۆ خەڵکانێکی زۆر کە عاشقی خوێندنەوەی کتێبن زۆر سەر بە زۆر بوارە ئەکەن ئەڵێن لە پەیامەکانی نور زۆر تێنەگەیشتوین یان چێژمان نەبینیوە. لە بەرامبەرا خەڵکێکی تر هەیە من خەڵکم بینیوە ئەڵێ 200 جار کۆی پەیامەکانی نورم خوێندۆتەوە هیچ کتێبێکی ترم نەخوێندۆتەوە. ئەمەش هەر جێی سەرسوڕمانە. ئەوانەی بە تایبەتی با بڵێن جۆرە موریدەتیەکیان هەیە، جۆرە پێڕەوایەتیەکیان هەیە بۆ ئەو ڕێبازەی کە پێوترێن لە تورکیا و لە زۆر شوێنی ترا بە جەماعەتی نور ئەناسرێن. ئێمە بە حوکمی ئەوەی سەرودەرمان لەزەر زۆر کتێب و زۆر بواری جیاواز کردووە، بۆ منیش هەر جێی پرسیار بوو لە مناڵیەوە، ڕەنگە لە 16 17 ساڵیەوە چەند جارێک پەیامەکانم گرتووەتە دەست و ئەوم کردووە، هەستمە کرد چ شتێکی جیاوازە، بەس ئایا لێی تێناگەم، بۆ من نابێ، نەمەزانی چییە. بەڵام سوپاس بۆ خوا لەو بەریەککەوتنانە و گوێگرتن و بەشداریکردن لە هەندێک کۆرس سەیرم کرد نا ئەمە بزەبت ئەمە هەر ڕێک وایە، قفڵێکە کلیلێکی هەیە لە شوێنێکا دانراوە، ئەگەر کەوتی بەسەر ئەوەیە خوا دەرگاکی دەکردیتەوە ئەبینی شتی زۆر زۆر جیاوازە. ئێمە وەکو سەرەتایەک وەکو پێشەکیەکی کورت لە کتێبی طبعا کلیات ڕەسائلی نور لە نۆ بەرگا چاپ بووە. ئەمە کەلیماتە، کەلیمات یعنی وتەکان. من لەبەرە بە عەرەبی خوێندومەتەوە، کوردیەکەشی عەیبی نییە، خراپ نییە و ئومێد دەکەم ان شاء الله هەمووتان و ئەمەشی گوێی لێ ئەگرن داهاتووە لەگەڵمانا بن. ئەگەر application ی هەیە download ی کەن، ڕۆژانە سەیری کەن بە کوردی یان بە عەرەبی یان تورکی هەیە، فارسی هەیە، ئینگلیزی هەیە، زمانەکانی تر هەیە، کێ حەزی لە چییە سەیری بکەن بەرلەوە بۆ ئەوەی ئەچین چینە ناو ئەم پەیامانەوە ئامادەییەکتان تیا بێ کە دێنە بابەتەکە. ئەوەی کە خاوەنی پەیامەکان کێیە؟ بەدیعوزەمانی نورسی عالمێکی گەورەی کوردە و موجاهید و مونازرێکە و لە کۆتایەکانی سەدەی 19 و سەرەتاکانی سەدەی 20 و بە تایبەتی تا حەفتاکانیش لە ساحەی تورکیایە چی ساحەی سیاسی چی ساحەی فکری چی ساحەی عیلمی و دینی وجودی هەبووە. ئەمە ڕەنگە پێویست بەوە بکات کاتێک لەگەڵ پەیامەکان تێکەڵ بووین ڕۆژێک یان ماوەیەک بگەڕێینەوە وەکو فلاش باک بۆ کەسایەتی ئەم پیاوە بۆ ئەوەی ژیاننامەکەی هەر خۆم بە ئەنقەست پێم باش بوو یەکسەر لە کەلیماتەوە دەست پێ بکەین چونکە دایمەن ئێمە زۆر جار دەسەکەینە شتێ موقەدیمەکەی لە ناوەڕۆکەی درێژترە. بەڵام ئێمە ئەوەی ئەمانەیە و دێینە خزمەتی ئەمانە، ئەم پەیامانە چیمان پێڵێن و تا چەند سوودیان لێ وەرەگرین. بۆیە لەوە زیاتر موقەدیمەکە درێژ ناکەمەوە. کەلیمات بە خۆیەوە ناسراوە، کۆمەڵێ وتەن. ئەم وتانە دەست پێکەین لە وتەی یەکەمەوە. بە عەرەبی ڕەنگە بیخوێنمەوە دوایی شەرحی کەم. ئەم کەلیمەیە کورتە، هەر سێ لاپەڕەیەکە. لەگەڵ یا ئێمە لەمەعاتیشمان هەیە کە تیشکەکانە. کەلیمات سۆزلەرە، ئەوە بینە تورکیەکەی. لەمەعات هەندێ جار لێرە نووسەر خۆی یان با بڵێین لە پەراوێزا خوێنەر ڕەوانەی بەشەکانی تری پەیامەکانەکا. بۆیە پەیامەکان پێکهاتەی پەیامەکان هەر خۆی پێکهاتەیەکی تۆزێ ئاڵۆز و سەیرە و خۆی پەیامەکانی بە شەرحی قورئان نا جۆرە ڕاڤەیەک جۆرە تەفسیرێکی تری قورئانە بەڵام بە شێوەیەک نەدانیشە یەک یەک ئایات بێنێ بڵێ لە یەکەم بسم اللە الرحمن الرحیم الحمد للە ئاوا دەست پێ بکا هەر تەفسیری قورئانە بەڵام بە شێوازێکی جیاواز قورئان خۆی وەکو غولام حسێن ئیبراهیمی دینانی فەیلەسوفێکی ئێرانیە ئەڵێ قورئان خۆی نەزمی پەریشانە هەر قورئان کە ئیگریتە دەسەوە ئەوەی کە حەزەکا ها چیرۆک بخوێنێتەوە زۆر لێی تێناگا ونەبێ تیایا. ئایەتێ باسی ئادەم و حەوا ئەکا لەناکاو چێ بۆ قیامەت دوای ئەگەڕێتەوە بۆ باسی پێغەمبەرێ تر دوا خۆی نەزمی پەریشانە یەعنی هۆنراوەیەکی ئا ئا پەرشوبڵاوە ئاڵۆزە بەڵام دواجار کە تەواو لەگەڵ قورئان تێکەڵە بی هەستەکەی تۆ گۆڕاوی نایزانی چییە بابەتەکە قورئان شعر نییە وەکو مستەفا مەحمود دەڵێ بەڵام ئەبینی مەسەلەن والضحى والليل إذا سجى وانیە والضحى والليل إذا سجى ضحا و سەجا هیچ ڕەبتیان نییە مەسەن سەجا و فەجا نییە ضحا و مەحا نییە بەڵام واستەکەی شعرە شعریش نییە مۆسیقایەکی هەیە مۆسیقاش نییە مۆسیقایەکی ناوەکی هەیە مۆسیقاش نییە ئەمە تەقریبەن هەر ڕەسائیلی نور خۆیشی جۆرە لە ئاڵۆزیەکی تیایە تۆ بە شوێنێکا ئەڕۆی لە شوێنێکی ترەوە سەر دەرەکەی بەس دڵنیام لەوەی کە ئینسانێک خوا هیدایەتی بدا و ڕێگای بۆ ڕۆشن بکاتەوە پەیامەکان بخوێنێتەوە لەو سەرەوە دەرچێ ئینسانێکی ترە زۆر کەس کە مەسەلەن لە بواری فەلسەفا سەرگەردانە دێت ئەم ئەمە شتی پێدا لە بواری تەسەوفا سەرگەردانە شتی پێدا ڕێگایەکی ڕاستە ان شاء اللە ئێمە بەو شێوە هاتوینەتە خزمەتی کە سوودی لێ وەربگرین. الکلمة الأولى بسم الله الرحمن الرحیم بسم الله رأس كل خير وبدء كل أمر ذي بال فنحن أيضا نستهل بها بسم الله سەری هەموو چاکەیەکە و سەرەتای هەموو ئیشێکی گرنگە. بۆیە ئێمەش بەوە دەست پێ ئەکەین. حەدیسمان هەیە پێغەمبەر صلی اللە علیە وسلم فەرموێت، کل امر ذی بال لم یبدأ ببسملە فهو ابتر، هەر ئیشێکی گرنگ بە بسم اللە دەست پێ نەکات دوابڕاوە. بۆیە بسم اللە لێرە باسی بسم اللە ئەکا. فيا نفسي اعلمي أن هذه الكلمة الطيبة المباركة كما أنها شعار الإسلام فهي ذکر جمیع الموجودات بألسنة احوالها ئەڵێ ئەی نەفسی خۆم ئەوە یەکێک لە ئەینەکان کە بەدیع زەمان زیاتر مخاتەبەی خۆیەکە زیاتر سەرزەنشتی خۆیەکە زیاتر خۆی ئەدوێنێ کە خوێنەریش لەگەڵیا ئەچێتە ناو بابەتەکەەوە ئەڵێ ئەی نەفسی من بزانە کە ئەم وشەیە بسم الله وشەیەکی جوان و مبارەکە و ئەمە شعاری ئیسلامە هەر ئیسلام بسم الله سەرەتاکەیەتی ئینجا ئەڵێ هەموو مەوجودات ئەم بسم الله بەکارێنن لە دارێکەوە لە بەردێکەوە لە وإن من شيء إلا وأن يسبح بحمده ولكن لا تفقهون تسبيحهم قورآن ئەفەرمێ هەموو مەوجودات زیکری خواکە بەڵام ئێوە لە زمانی ئەوان تێناگەن. لە زمانی ئەوان تێناگەن. ئینجا بسم اللە هەر شیعاری ئیسلام بەو مەعنای دینی ئیسلام کە محمد صلی اللە علیە و سلم هێنایەتی نییە. بە دەلیلی چی دکتۆر مەهدی؟ بە دەلیلی ئەوەی کە نوح علیە السلام کە سواری کەشتیەکە بێ ئەفەرمێ چی؟ بسم اللە مجرێها و مرساها کەواتە نوحیش بسم اللە بەکارهێناوە. وانیە؟ سولەیمان کاتێ نامە ئەنێرێ بۆ بەڵقیس ئەڵێ وانه من سلیمان وانه بسم اللە الرحمن الرحیم کەواتە بسم اللە لە پێشی ئەم دینەوەیە بەم مەعنایەی ئیسلام بە مەعنای دینێک کە محمد صلی اللە علیه و سلم 1400 ساڵ پێش هێنایەتی دەنا ئیسلام بە مەعنا گەورەکەی هەموو حەنیفەن موسلیمەن ئیبراهیم نە ئیبراهیمە کانە حەنیفەن موسلیمەن وما کان من المشرکین کەواتە ئیسلام ئەو دینەیە کە قورئان خۆی قبوڵی کردووە ومن یبتغی غیر الاسلام دینا فلن یقبل منه کەواتە ئیسلام بەو مەعنا گەورەیە بەڵێ بسم الله شعارەتی بەڵام بسم الله لە پێشی ئەم دینەوەیە کە بە تاریخ لە دوای عیساوە هاتووە و ئێمە موسڵمانین ئەوە هەر وەکو تەریفەیەک بیزان ئەڵێ فإن كنت راغبة كنت بۆ نەفسی خۆیەتی چونکە نەفسی بە نەفس مؤنثە فإن كنت راغبة في إدراك مدى ما في بسم الله من قوة هائلة لا تنفد ومدى ما فيها من بركة واسعة لا تنضب فاستمع إلى هذه الحكاية التمثيلية القصيرة. ئەگەر ئەتەوێ باش تێبگەی کە بسم اللە چ هێزێکی بەهێز و نەبڕاوە و لە بن نەهاتووی هەیە و چەنێ مەودای بەرەکەتەکەی چەند فراوانە و کە لێی نابڕێ وەکو کانیایەکە بە بەردەوامی ئاوی لێ دێ، گوێ لەم چیرۆکە نمونەییە بێنەوە. دکتۆر مامۆستا یان ئەوە بکە یان ئاوێک بێنە ئەوە هەستەکەم عەزێتەدا حەزەکەی چایەکە باشە ئاوێکی گەرم چایە بووە. دەتوانین نەشی بڕین چی مشکلێکی تیا نمونەیەک هێناوەتەوە عادەتەن ڕەسائل پەنا بە بۆ نمونەی نێتەوە کە نمونە هێنانەوە خۆی ئەسڵی قورئانە وانە وضرب الله مثلا رجلين أحدهما أبكم لا وأحدهما وضرب الله مثلا قرية كانت آمنة وضرب الله قورئان زۆر نمونەی هێناوەتەوە بۆیە ئەمیش قیاس لەسەرەوە زۆر پەنای بۆ چیرۆک بردووە چونکە چیرۆک ئینسان ئەینەکە ڕائێنێ حتا فەیلەسوفەکان ئێستا سلاڤۆی ژیژک فەیلەسوفێکی بەناوبانگی چیکێت نمونەی عجیبە هێنێتەوە لە ناوە نوکتە هێنێتەوە چونکە لە کاتێکە باسی فەلسەفاکە چیرۆک کرۆکی ئینسان عەقڵی بە چیرۆک ڕوونەبێتەوە پێڵێن تقریبی اذهان نزیک کردنەوەی نمونەکان ئەفەرمە ان البدوی الذی يتنقل في الصحراء ويسيح فيها لا بد له ان ينتمي الى رئیس قبیلە ئەڵێ کەسێک بەدەویەک دەشتەکیەک کاتێ بە بیابانێکە ئەڕوا و بە کەیفی خۆی دێت و ئەڕوا دڵنیابن ئەمە ئینتیمای بۆ سەرۆکی عەشرەتێکەیە دەنا تۆ بە بیابانێکا ئەڕۆی ناترسی خەڵک ڕێگر بێتە ڕێت چی بێتە ڕێت بەس تۆ کاتێ سەر بە کەسێکی ئەڵێن ئەمە سەر بە فلان مەسئولە مە سەر بە فلان دەوڵەتە مە سەر بە فلان هۆزە مە سەر بە فلان حزبە هەوەیەکی هەیە شتێکی هەیە کە هەستەکە قووەتی پێدا ئەفەرموێ يدخل تحت حمایەتی لە ژێر چاودێری ئەوایە کە ينجو من شر الاشقیاء بۆ لەبەرئەوەی لە شەڕی خراپەکاران ڕزگاری بێت، کەسێک ڕێی لێگرێ ئەیەوێ ڕووتی کاتەوە ئەڵێ وریابە من سەر بە فڵان کەسم ئەوە هەوێکەم من سەر بە فڵان تۆ لە سەیتەرێک هاتگە ئەڵێ دکتۆر تۆ ئینە هەوێکە دەرەکەی ئەڵێ من سەر بە سەندیکای پزیشکانم ئەڵێ من مامۆستایان ئەوە هێزێکت پێدا ئەمە کە تۆ تەنیا نیت، کە تۆ بەرەڵا نیت، کە تۆ بێ خاوەن نیت، کە تۆ کەس ناتوانێت ڕێت لێ بگرێ، ئەفەرموێ، وینجز اشغاله ویتدارک حاجاته، ئیشەکان و کارەکانی پێ بەڕێ ئەکا، وئیلا فسیبقی وحده حائرا مضطربا امام کثرە من الاعداء، ئەمەی پێ نەبێ ئەم کارتە هەر لە خۆتەوە تۆ ئێستا بڵێ ئەدەی کاک بڕۆ بۆ چوزانم بڕۆ بۆ بەسڕە، بڕۆ بۆ سەماوە بڕۆ بۆ خۆ هەر وڵاتە و قانونیشە و وایش نیە بیابان بێ بەڵام هەر لە خۆتەوە شوێنەکە ناناسی غەریبی هەستەکەی ئەبێ شتێکت هەبێ بەڵام ئەگەر یەکێ برادرێ بڵێ کاکە من لەوێم فڵان ئەوە وەرە لە هەر کوێت گەیتە ئەوێ ئەڵێی من سەر بۆ فڵان کەسم قوتێکت پێ ئەدا لە خۆیەوە هەستەکەی ئەتوانی بە ئیسراحەت بڕۆی کەس ڕێت لێ نەگرێ. ئینجا ئەڵێ وکثرە من الحاجات التی لا حد لها ئەو هەوێیە زۆر ئیشت بۆ ئەکا کارتی بانقیت پێ ئەگەیتە هەر شوێنێ دەرێکەی پارە دەرەکەی چی دەرەکەی ئەمە زۆر شتت بۆ ئەکا وهکذا فقد توافق ان قام اثنان بمثل هذه السیاحە ئەڵێ نمونەیەک چیرۆکێک هێنێتەوە دوو کەس ڕۆیشتن بۆ شوێنێک بۆ بیابانێک گەشتیان کرد یەکێکیان كان احدهما متواضعا یەکیان خاکەڕا بوو متواضع بوو لەخۆبوردوو بوو والآخر مغرورا ئەوی تر لەخۆبایی بوو لوتبەرز بوو اعترافی بە کەس ناکرد فالمتواضع انتسب الى رئیس خاکە ڕاکە وتی کاکە من ڕئیسێکم هەیە فڵان کەس ڕئیسی منە من سەر بەو باشە ئەوی تر وتی چی بينما المغرور رفض الانتساب مغرورەکە لەخۆباییەکە وتی من اعتراف بە کەس ناکەم خۆم خۆم و تەواو نفسی خۆم افرأیت من اتخذ الهه هواه واضله اللە علی علم خوا ئەفەرمێت ئا ئەڕوانیتە ئەو کەسەی کە خوای خۆی دەروونی خۆی کردۆتە خوای خۆی بۆیە علمیشی پێ بەڵام علمی پێ بەڵام خوای گەورە سەرگەردانی کردووە ئینسانە بینی زمانێکی درێژ قسەی زۆرە زانێت تینەکە هیچ بەرەکەتێ لە هیچ کارێکیان نیە بۆیە مەولانا جەلالەدینی ڕۆمی بەڕەحمەت بێت مەولانای بەڵخی یا ڕومی جەلالەدین محەمەدی بەڵخی ئەفەرموێت علمهای اهل دل ئەفەرمێ علمهای اهل تن احمالشان علمی خاوەن تەن و جەستە فەیلەسوفان چی چی بارە بە کۆڵیانەوە علمهای اهل دل حمالشان علمی ئەهلی دڵ ئەبێتە ئێستر و بارەبەر بۆی ئەم پشتسواری ئەوە بێت علمەکە ڕێگای بۆ ڕوونەکات چونکە دڵی. بەڵام عیلمی ئەهلی تەن ئەبێتە بار بە کۆڵیانەوە، عیلم ئەزانێ وأضله اللە علی علم، عیلم ئەزانێ بەس خوا گومڕای کردوە، کوێری کوێری کردوە. سەید قوتب بە ڕەحمەت بێ فەرموێت ئینسان سەیرە ئەڵێ من کەونم دۆزێتەوە کایناتم دۆزێتەوە، ئینسانێ بڕا هەموو ئاسمانەکان بگەڕێ و بێتەوە خوا نەدۆزێتەوە جاهیلە. خوا نەدۆزێ سەرگەردانە. چونکە قورئان ئەفەرموێ فمن زحزح عن النار وأدخل الجنة فقد فاز. ئەوەی لەو دنیا لە ئاگر ڕزگاری بێ و بچێتە بەهەشت ئەمە سەرکەوتووە ئیتر قیاسی سەرکەوتن هیچ نییە وەڵا ئەوەنە دەرەجەم هێنا بوومە دکتۆر بوومە پرۆفیسۆر هیچ نییە دوای 60 70 ساڵی تۆ خۆڵەمێشی هەزاران لە تۆ موهیمتر چوون و ڕۆیشتن و ئەفلاتۆن ئێستەش لە پێش زین و هەتا ئێستا کتێبی کۆمارە خوێنرێتەوە ئێستەش من سەرسامم و نەک من سەر هەموو هەر کەسێ بیخوێنێتەوە سەرسامم پیاوم عەقڵە چی بووە ئێ کوا ئەفلاتون یانی مەسەلەن ئەو چوزانێ ئێمە هاتوین لە سلێمانیا دانیشتوین و لە فڵانە و لە فەرەنسا ئەیخوێنینەوە زنوو بێتەوە نازانم شوێنانە کوێن چی موهیمی چیە بۆ ئەو ئێستە موهیمە چوەتەوە بەینە یەدەی عەزیزین غەفور لای خوایەکایە کە ئەوە توانێ حکومی بکە کەواتە پێوەری سەرکەوتن ئەوە نییە کە تۆ چیت هەیە و چیت نییە بۆیە مەغرورەکە ئەمەیە فەیلەسوفەکەیە ئەڵێ من خوا چییە؟ وضرب لنا مثلا ونسي خلقه قال من يحيي العظام وهي رميم ئەڵێ کابرا ئێسکێکی تورکاوی هێنا بۆ بەردەم پێغەمبەر صلی الله علیه و سلم ئەوی دەی کێ ئەمە زنوەکە کێ ئەمە زنوەکاتەوە دەی قورئان زۆر جوان قورئان هەم مخاتەبەی عەقڵەکە هەم مخاتەبەی دڵ هەستەکەی ئەو زاتەی کە ئەمەی دابەزانوە بالضبط ئەمە مواسەفاتە خوایە ئەمە چونکە شتەکان زۆر بە ئەم فەیلەسوف گاڵتە بە پێتەڵێت تا تخوا ئەمە دوا ئەم دواکەوتنە هەزارەوەنە ساڵە تۆ خەریکی ئەچیتە مزگەوت نوێژەکە قنەکەی دا ئاسمان سەرەخت ئەمە چییە؟ قورئان لە سەروی هەموو ئەو شتانەوە ئەفەرمێ نمونەیەکی بۆ هێنانێ خۆی لە بیر چوو ئەڵێ ئەم ئێسکانە ئێسکە پتورکاوە کێ زنویەکە ئێ تۆ خۆت لە هیچەوە دروست بووی ئێسکێ بەس نییە ئێسکێ مادەیەکی و پتورکاوە ئەتوانی تەرمیمی کەی تۆ کە هاتی چی بووی بۆیە ئەفەرمێ وخلقناه ئایەتێکی تر فەرمێ وخلقناه من نطفة فإذا هو خصيم مبين ئێمە لە ئاوێک دروستمان کرد هیچ ئەکرا ئەو ئاوە چەند چەند 100,000 چەند ملیۆن سپێرم منافەسە ئەکا لەوەی کە یەکێکی بێتەوە تۆ یەکێکی لەوە مەلاینە ئەڵێ فإذا هو خصيم مبين زۆر عجیب و غەریبە قورئان صفینەکانی زۆر دەقیقە ئەڵێ بۆتە منافسمان بۆتە غەریبمان ئەڵێ خوا چییە منیش خوا ئیتر بیری ئەچێ ئەم ئینسانە هین ئەڵێ نالی ئەڵێ چیە نالی وا وا مثلی جعل غەرقی شیاکەی خۆ تۆ بە حسابی وەکو پەروانە شەمت بوو چیە خەریکی دنیای ئەڵێ چی مەحوی ئەڵێ بە ڕۆچوونی ئاوێ دەبێ زندەگیت بە دەرچوونی بایە دەبێ مردنت تۆ بە ئاوێ بوویتە بەشەر هەوایەکیشت لێ دەرەچێ کە ڕوحتە نەفستە لە گیانت دەرەچێ پێنج دەقیقەیەکە تەواو. ئەسڵەن ئەکرا ئینسان قورئان ئەفەرمێ یا ایها الانسان ما غرک بربک الکریم ئەرە ئینسان چی وا مەغروری کردووی الذي سواك ف... الذي خلقك فسواك فعدلك قورئان درو... ئەفەرمێ دروستی کردووی ڕێکی خستی کرتی ئەم ئینسانە یەک تۆز ئۆکسجین بۆ مێشکت نەچوایە چەند چرکەیەک تۆ cerebral palsy بووی CP بووی لەو لەو ئینا کەوتبووی سار نەتەزانی دنیا چیە ئەو هەزارانیش نمونە هەیە هاتووە هاتووە ئەچینە و بابە بۆ ئەمە CP یە ئەی بۆ ئەمە عەدا ئەوش بابەتێکی ترە بەڵام مەبەستەکە ئەوەیە تۆ ئێستا کە خۆت بە شتە زانی و این کرد ئێمە باسەکەمان لەوەیە دەنا هەموومان هەر هەر لە ئەخیرا هەر جۆرە CP یەکین لە بەرامبەر لەبەر قودرەتین جۆرێکین ئەگەر ئینسانێک CP یانی شەلەل دەماغ گەر ئینسانێ شەلەل دەماغ بێ و لە جیا بکەوێ و دوایی بچێتە بەهەشت و هەزار فەزڵی بەسەر فەیلەسوفێک و عالمێک هەیە کە بگاتە ئەو پەڕی دنیا هیچ ئەم 60 ساڵێ سەبرەکەی بیکە و سەبر ناکەی و سەر بەڵێ ئەوە ئەو بابەتێکی ترە نەقص لە ئەعضایە وەکو عەقاد دەڵێ بۆ ئینسانەکە نەقصێک لە ئەعضایە یا ڕەنگە نەقصێک لە لە تەفەکوری هەبێ ئەوە شتێکی ترە بۆیە ئەم دوو کەسە هەردووکیان یەکیان مەغرور ئەڵێ من اعتراف بە کەس ناکەم ڕئیسم نییە ئەوی تر ئەڵێ کاکە من سەر بە فڵان کەسم عەیبی لێ ناقەی چەکە بە هەزار شهادەتە بێ بڵێ من سەر بە فڵان هۆزم فڵان کەسم فڵان دەوڵەتم ئەڵێ فتجولا في هذه الصحراء باشە هەردوویان بە بیابانا ڕۆیشت فما كان المنتسب يحل في خيمة إلا ويقابل بالاحترام والتقدير بفضل ذلك الاسم کابرای متواضع ئەچووە هەر کوێیت من فڵان کەسم سەر بە فڵان ئای بەخێر بێ پێشوازیانەکە خواردنیان بۆ هێنا چایان پێدا قاوەیان پێدا شوێنی حەوانەوەیان پێدا دەلیلی ئیرشادیان پێدا لەگەڵیا بڕوا بۆ سیاحەت بەس لەبەرئەوەی ئەویت سەر بەوم خۆی ئین نەبوو ئەوی تر. وئین لەقی ئاڵێ کاتێ دزێکیش ڕێگەی لێ ئەگرت پێی ئەوت کاکە من بە ناوی ئەم سەرۆکەوە کارتی دەرەکە من ئایدی ئەوم کابرای دز ناوێرێت ئەو سەرۆکە لاوو گەورەترە دەستیان نەیەنا ڕێی بەڵام مەغرورەکە لاقا من المصائب والولاد ما لا يكاد يوصف ئەوی دەر بەدبەختە مەغرورەکە کاکە دەربەدەری وابوو نە کەس ڕێی پیشانەدا ئەوی کاکە کێی تواقت چیە من خۆمم نە کەس پێشوازی لێکرد نە شوێنی حەوانەوە هەبوو هەر کەسێ بەرێکەوت پەلاماری ئەدا ڕووتیان ئەکردەوە تووشی هەزار دەردەسەری بوو بۆ تەنیا لە وإذ كانت طوال سفرة في خوف دائم دائما ئەترسیا لە شوێنێکا بخەوێ بێنە سەری ڕووتی کەنەوە بێن و وجل مستمر دڵەڕاوکێی هەبوو کەی بانی بڕۆمە کوێ ڕێ ناناسم ڕێگاکەی کورت و ئەو ڕێگا کورتەی کە ئەکرا بە پێنج ڕۆژ بەڵام بە مایەکیش سەرگەردان بوو تۆ ئیستا چی بۆ وڵاتێکی تر هەموومان سەفەرمان کردووە لە کوێ تۆ کەسێکت هەبێ لەوێ لەگەڵتا بێ لەوێ کۆمەڵی هاوڕێت هەبن لەگەڵتا بن لە کوێ تۆ خۆت تاق و تەنیا نەیزانی زمانیش نەزانی هیچیش نەزانی فەرقی زۆر زۆرە. فأذل نفسه وأهانها بەو تەنیا بەو غرورەی جا سبحان اللە هەر حەدیسەکە فەرمی من تواضع لله رفعه اللە ئینسان کە خاکە ڕابێ خوا بەرزی کاتەوە ئینسان کە زۆر خۆی بە مهمە زانێت لە خۆی حەز لێنی ها ئینسانەکە قسە ئەکا خەرا ئەناتۆ فەرتەنس قسەکانی نایخوا ئینسانێکی فەقیری دانشێڵێ بەڕێز والله سری قسەکەی تەسیری زۆرە هەر لەم دنیایەس ئەمە یەنێ کە خوا وای دروست کردووە عەجیبە نازانم بۆ نازانم فیا نفس المغرورە دووبارە مخاطبەی خۆیەکە بە بەدیع زمان ئەڵێ ئەی نەفسە مەغرورە لە خۆ بایەکە اعلمي أن أنك أنت ذلك ساحل البدوي ئەڵێ ئەی نەفسی مەغرورم تێبگە تۆ ئەو بەدەوی قسەی کە ها چۆن نمونەکە هێنێتەوە تۆ دەشتێکی کە بە بیابانا ئەڕۆی بۆ وهذه دنیا الواسعة هي تلك الصحراء ئەم دنیای کە تۆی تێکەوتی بالضبط بیابانێکە ئەو بیابانەی تۆ نازانی کوێ کوێیە هیچ نازانی وإن فقرك وعجزك لا حد لهما فەقیری و بێدەسەڵاتی تۆش سنووری نییە کاکە ئێمە ئێمە زۆر جا بۆ هاوڕێکانم ئەڵێم ئەم هەموو قسە زلانە کەین و شەهادە و خوێندن سەیارەکەت لە شوێنێکا زۆر جار برادەران ئەڵێن کاکە دکتۆر و مامۆستا و شت بەس ئەزانن سوکان بگرنە دەست سەیارەکەت لە شوێنێکا پەکێکە ئەزانی ئیشمان چی ئەکەین زۆر بەمان یەکسەر دابەزی بۆنی دەگاڵە دەیتەوە سێرێکی ئەکەیت و سێرێکی ڕادێتە هەم داخیت هیچ تر نازێ بەس بۆنی دەکا زانی هەڵدەینەوە ئەبێ بڕۆ یەکێ بانکەی سوچ پلاکەکەت خراپە بێ بێ یەکێ بانکەی من بۆ خۆم دایم وتومە وەڵڵاهی ئینسانی متەکەبر هەر بۆ دنیا زۆر بێ عەقڵە من کە نامەوێ متەکەبر بم لە ترسا نامەوێ چونکە هەر بۆم دنیا واز لە بەرز و ئاسمان بێن هەر بۆ دنیا مەغرورە بی نە کەس مەرحەباتەکە نە کەس دێ بۆ لات نە کەس بەزەی پێدا دەی دوای چیەکە خۆت تەنیا پەک دەکەوێ هیچ ئێمە هەمومان بە دەوری یەکتریان ئەڵێ تۆ ئەم دنیاە ئەمەیە ئەو بیابانەیەوە تۆش هیچ کەست نییە كما أن أعداءك وحاجات لا نهاية لهما دوژمن و پێویستیاتیشت بێ ئەندازە زۆرن بۆیە فما دام الأمر هكذا فتقلدي اسم المالك الحقيقي لهذه الصحراء وحاكمها الأبدي لتنجي لتنجي من ذل التسول أمام الكيانات ومهانة الخوف أمام الحادثات. ئەفەرموێ تۆ ئەو بەدەویەی ئەو ڕەئیسەش کە تۆ کارتەکەت پێ بێت دنیات نەجاتە بێ ئەوە خالقی ئەبەدیە وە ئەم بسم اللە ئەو کارتەیە ئەو قوەتەیە کە تۆ هەتە ئەم قوەتەیە لە هەموو شوێنێک کە پیشانی ئەدەی ئیشەکەت ئاسانە بێت بۆیە قورئان نمونەی زۆر عجیبەیە فەرمی وضرب الله مثلا رجلین ها نمونەی دوو کەس هێناتۆ یا ئەفەرمێ لە ئایەتێکی تر ئەفەرمێ ئەف رجل فیه شرکاء متشاکسون ئەم رجل سلما لرجل ئێوە گەر نمونەی عەبد هێناتۆ عەبدێک بیت کە کرێکار بیت کرێکاری کۆمەڵێک خەڵک بی پێنج سەرۆک کۆماری سەرۆکی هەیە ئەم کۆمپانیایە ئەوەڵێ ئەوی بەیانی سەعات هەشت بێ ئەوەڵێ هەشت بێی دەرتەکەم نۆ بێ ئەوەڵێ دەی شەو بێ پێنج کەسن لەناو خوانن ناکۆکن ئەمە باشە لای ئەمانە ئیش کەی یان پیاوێکی کەسێکی موحتەرەم و تۆ لەبەر دەستیا ئیشەکەی هەر بۆ دنیا نمونەکە قورئانە تۆ عەبدی خوایەک بی یان عەبدی فرە دنیای خوا بی ئەزانی ئەو ئینسانی وا ئینکاری ئەوەکە بە نمونە دەیان نمونەمان لەبەرچاوە هەر یەکێکتان ئێستا و ئەوەشی گوێ گرێت نمونە لە کورە خەڵکێ خۆشی ئەگەر ئەگەر تۆزێ هۆشی هەبێتەوە خۆشی هە خۆشی نمونەکەی خۆی بیرەکەوێتەوە سەردەمانێ خوای پەرستووە و دنیای بە هیچ نەزانیوە دوایی وتوتی خوا چییە دین چییە فڕێی داوەتەوە خۆی ئەوە کردووە ئێستە ناچارە بۆ پاروەنانێک بڕوا دەستی سەد مەسول ماچکا خوایەک کە خوایەکی ڕاستەقینەیە و بەرزترە و نایبینێ ئەمەی ئیهمال کرد لە بەرامبەرا ڕۆیشتووە ناچار بووە دە ئینسانی وەک خۆی کردۆتە خوا هەیە یان نییە؟ نمونە هەیە یان نیە؟ زەلیل بووە. ئەم زەلیلە کاتێ تۆ هین ئەڵێ ئیقبالی لاهوری ئەڵێ ئەڵێ عەقڵ ئەڵێ شاد چوو ئازاد چوو ئەڵێ هینیش ئەڵێ دل گویەت بەندش و ئازاد چوو دڵ ئەڵێ بەندە بە ئازاد دەبیت کاتێ تۆ بەندەی خوایەکی ئازاد دەبی لە خوا دەستکردەکان هیچ کەسێکی تر بە ئەزانی بۆ لە ها مەرجەکانی سەلەفەکان ئەڵێن مەرجەکانی لا اله الا الله ها ئینیان کردوتەوە مەرجەکانی لا اله الا الله قسە نییە لە بەریکی هەندێک کەس شەرحی مەرجەکانی لا اله الا الله بۆگە خۆی لە ناو شرکە حاکم بەخوازانێ ڕیشی داناوە ئەڵێ لا اله الا الله یەک دوو سێ چوار سێرەکەی خۆی لەو لاوە ئەڵێ ئەگەر تۆ قسەی بە عین بڵێ چتە جەهەنەمەوە نابێ ئەوە لەو ضربە مەوزوعی لا اله الا الله ئەوەیە کە تۆ لە هەموو کۆتوبەندەکانی تر ڕزگارەکە. بەڵێ أفلنعلم أن هذه الكلمة الطيبة بسم الله كنز عظيم لا يفنى أبدا. ئەم وشەی بسم الله یە گەوهەرێکی لە بناتوو قەت تەواو نابێت بەر بەردەوامی تۆ بسم الله مجريها ومرساها بە بەردەوامی تۆ دەست پێ ئەکەی إذ بها يرتبط فقرك برحمة واسعة مطلق أوسع من الكائنات. بەم بسمیلایەوە بەم بسمیلایەوە فەقیرەکەت ئەتبەسێتە کەونێکی ڕەهاوە ڕەحمەتێکی ڕەهاوە فەقیری نەخۆشی دەردەداری هەستەکەی ڕەحمەتێک هەیە تۆ دەرێنێ لەو بابەتە ويتعلق عجزك بقدرة عظيمة مطلقة تمسك زمام الوجود من الذرات للمجرات تۆ هەستەکەی کە ڕاستە تۆ بێ دەسەڵاتی بەڵام پەیوەستی بە هێزێکی لە بناتووی گەورەوە کە هەموو زەڕە تا مەجەڕە بەیەکەوە بەدەست ئەوە حتى أنه يصبح كل من عجزك وفقرك شفيعين مقبولين لدى القدير الرحيم هەستەکەی فەقیریت داماوی ئێستا تۆ لە مەسەڵەن ئەو ڕووداوەی غەزە ئەو هەموو خەڵکە ئەمڕۆ یەکێکم بینی قا ژنی یەکێ لەو سەرکردانەی کە شەهید بوون ئەڵێ چوار کوڕم شەهید بوونە چەند نەوەم شەهید بوون نازانم 14 15 کەس لە بنەماڵەیانە پیرێژنێکە موزیعەکە وتی وەڵی من لە ژیانمە نەم ناتوانم مقابلەکە تەواو کەم من نازانم تۆ چی وای لێ کردی ئەوەنە سابر ئێ وتی ئەوان چوونەتەوە بۆ لای خوایانی شەهید بوون کێ خوا پێدا بە شەهیدی بڕاتەوە ئەم قودرەتە لە کوێوە هاتووە ئەم عەزیمەتە لە کوێوە هاتووە بۆیە بسم اللە شتێک نییە هەر تۆ بەس بڵێ بسم اللە و کۆتایی بێت لە ناو وجود تا مەعنا ئەداتە وجودت بە بەردەوام نمونەیەکی تر ئەڵێ ئەوەی کە هەڵسان و دانیشتن و ڕۆژکردنەوە و شەوکردنەوەی بە بسم اللە یە وەکو کەسێکە چونکە ئەم لە سەرەتا ئەڵێ من نمونەی سەربازت بۆ هێنمەوە چونکە ئەو کەسەی ئەم مخاتەبەی کردوە لەوێ ئەڵێ تۆ خۆت لە سلکی سەربازی بۆیە تێئەگەی لەم بابەتە ئەفەرمی وەکو سەربازێکە سەربازێک پۆلیسێک بە ناوی دەوڵەتەوە تەسەڕوفەکە بە ناوی یاساوە بە ناوی دەوڵەتەوە هەموو ئیشێکی ئەڕوات ئێستا تۆ بەیانی لە خەوەڵە سێ بینی پۆلیسێکی داماوی هین هاتوتە بەر دەرگاکەت وورگی ئاوا دەرچووە و هیچ چەک و شتیشی پێ نیە وەرەقەیەک دەدات تێڵێ لە مەحکەمەوە بانگ دەکەن یاڵا بێ لەگەڵما چی ئەڵێی تۆ ئەڵێ بڕۆ لاوە دەی مەگەر کابرا گەر زۆر نەفام بێ وا بکە یان ئەبینی 20 کەسی دا لەبەر ها 20 کەس ئاژی پیاوی گەورە گەورە ئەمیش پیاوێکی بچکۆڵانەیە بە دوایان هەمویان لە پێشەوە ئەڕۆن و کەس ناڵێ کاکە یەک بۆکسی لێدە بیکوژە چونکە ئەمە قوتێکی پێ دەوڵەت دایەتی پێ خۆی نییە هی خۆی نییە قوتەکە لەو چەکەوەیە لەو ناوەیە لەو نەجمەوەیە کە دەوڵەت پێی داوە بۆیە هەمووی ئەداتە بەر ئەڵێ ئەگەر کەسێکت بینی كما لو رأيت ئەڵێ هەموو لە سەرەتا وتمان هەموو کائینات بە بسم الله دەست پێکە ئەڵێ تۆ گەر کەسێ ببینی کۆمەڵێ خەڵکی داوەتە بەر با یەک ڕیز هەمویان ئەڕۆن لە پشتیان و ئەڕۆ و ئەڵێ بڕۆن دەی ئەوە هەڵسن یەسیەم بکەن عەسکەریە زابتەکە ئەڵێ یاڵا یەسیەم هەڵسە دانیشە گشتی واکە ئەڵێ کە ئەمەت بینی خۆ دڵنیای ئەم کەسە خۆی نییە دەنا هیچ کەسێ نییە لە خۆ تۆ بڕۆ لەو کۆڵانە بڵێ وا بکە وا مەکە خۆ کێ بە قسەی توەکە ئەڵێ دڵنیای ئەمە قوتێکی تری لە پشتە بە ناوی دەوڵەت و قوتی سوڵتانەوە ئیشەکە ئەڵێ مەوجودات هەموویان بەم شێوەیە بە ناوی بسم اللە وە وەزائیفێک فرمانێک ئەکەن ئەمەی کە دارێکە بینی بەرەگرێت ئاو هەڕوا دێ خەڵک هەر وازانێ ئەم ئاوار تەواو نابێ بابە من لە خۆیەوە نییە هەر خود دنیا زانیم من جار جار بیر لە چێکەمە بیر لە کەسێکەمەوە کە تەزبیح ئەفرۆشێ ئەو دەجە محازەرەی تریشا وتومە تەزبیح 20 ساڵە لەم شارا تەزبیح ئەفرۆشێ باشە تەزبیح چەند کەسێتە یعنی تەز من من ڕەنگە سەد تەزبیح بە هیچی خۆم نییە وتیان بارامەک تەلاقی خواردووە هیچ کوردی ئەو تەزبیحە بەدەستەوە خۆی نییە هەموو لە یەکێکی تر تەزبیح ئەفرۆشێ و خوا ڕزقی ئەدا تەزبیح عەینەک ئەفرۆ برا ملیۆنێ خەڵ لەم شارە ئێ عەینەک. خۆ تۆ هەموو ڕۆژ عینەک ناگۆڕی دوو ساڵ جا عینەکە گۆڕی کەچی 50 دوکان عینەکە فرۆشێ و پارەشی لەسەر عینەکە. ئاو لەوە سەیرترە ئەم ئاوە لە زەمانی ئادەمەوە هار دێ بە سیروان هار تەواو نەبوو تالیس ئەڵێ هیچ جار هیچ دووجار کەسێک پێ ناخاتە ناو هەمان ئاو. قسەکە فەلسەفیە بەڵام ڕاستیشە هەر بۆ دنیای بۆ هینی سروشتیش تۆ ڕۆی ئەمڕۆ ڕۆیتە زەڵم پێ خەیتە ناوی سەعاتێکی تر نە پێنج دەقەی تر ئەو ئاوە نیە ئاوێکی ترە بەس ئەم ئاوە بۆ کوێ ڕا لە کوێوە دێ ئەمانە هەمووی تۆر وازە وتی بە کابرایەکیان وت مانگ گرنگە یا خۆر وتی تەبعەن مانگ تیان چۆن ئەوتی مانگ ئەو کاتێک کە هەڵدێت لە مانگەکە سێ شەو ها مانگی 14 یەکسەر دنیا ڕووناکاتەوە مانگە شەو ئەوتی ئاوی خۆر ئەوتی خۆر منەتی نیە خۆی لە ڕۆژ هەڵدێ لەبەر ئەوە ئەو عەقڵەکەی ها سنووردارە وازانێ خۆرەکەق لە ڕۆژ هاتووە ئێمە جاری ئەم شتانە بینەوە جاوە چی ئاسمان هەر ئاسمانە ئاو هەر ئاو دێ بەس هین ئەڵێ یوستن گاردەر ئەڵێ ئینسان ئەڵێ فەیلەسوف چییە؟ فەیلەسوف ئەو کەسەیە کە مناڵەکەی ناخی نامرێت ها مناڵێ ئەیبەی یەکەم جارە پشیلە بینێ یا سەگە بینێ ئەڵێ ها ئەو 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 پێت سەیرە ئەڵێ ئەوە چیە سەگ بەس لای ئەو موهیمە دوو پێ و ئاوا کلکێک و دەنگێکی لێوە دەرەچێ ئینسانی ئەوەی کە فەیلەسوفە هەتا ئەمرێ هەروا بەو شێوە سەیری مەوجوداتەکە ئەی ئەگەر ئینسانی ئیماندار بێت کە قورئان ئەفەرموێ ئەفەلەم ینظروا وانە ئەفەلەم یسیروا فی الارض فینظروا کیف کان عاقبة الذین کە یعنی دەیان ئایەت کە سەیری ئاسمان کەن سەیری افلا ينظرون الى الابل كيف خلقت والى السماء كيف آ قورئان باسی بڕۆ بگەڕێ و سەیرکە ئینسانێک ئەمە نەبینێت ئەی ئەوە چۆن کەواتە ئەڵێ سەیرکە نمونەیەکی تر تۆوێک تۆوێ تۆ ئەوەنێ بیهێنە زەوی وا هەیە ئەڕۆی بۆ ها کنگروشتەکەی لایتەکەی بێگە زوێن هەر هین نابێ هەرچیەکەی لێ دێ بە چەکوش ئەم زەویە نەڕەقە ئەو کنگرە بە گیایەک هاتووە ئەو هەموو گوڵ و گوڵزا لە بەهار هاتووە ئەمە ئەگەر بە بەدیع زەمان ئەفەرموێ ئەمە بە بسم الله نەبێ ئەمە ئەم زەویە چۆن شەقی برد ئەمە بە بسم الله نەبێت قوتێک نەبێ کە پوتوێتی ئەی زەوی بۆیش ئایەتمانی ئەفەرموێت چی لە سورەتی عبس وتولى ان جاءه الاعمى دەی بیرم خەنەوە ثم السبيل يسر ثم أماته فأقبره ثم إذا شاء أنشر كلا لما يقض ما أمر باسی ڕێک نمونە ئینسانە کە مەغرورە ئەفەرموێت ئینسان ئینسان چییە؟ دروستی کردووە من نطفة خلقه فقدره ثم السبیل یسره لە تۆیە دروستی کردووە ڕێکی کردووە هێنایەتە دنیان ڕێگای بۆ ئاسان کردووە نافەرمێ ژیانی چییە فەرمێ ثم اماته فاقبره لە دایکە بێ ئەمرێ ژیان ئەوەنە بێکەڵکە خوای گەورە لەو ئایەتە هەر باسی ناکا چاونوقان نێکە چاوتروکان ئەفەرمێ ثم اماته فاقبره ثم اذا شاء انشره خوا گەر ویستی زنووی ئەکات ئەسڵەن ئەگەر تۆ بێکەڵکی خوا ویستی هەر زنوو ناکات و چییە؟ ئەفەرمێ فلینظر الانسان الی طعامه سێ نمونەیەکە بەراورد لە بەینی ئەوەی کە ئینسانەکە ئاوهایە لەگەڵ ئەوەی کە ئەفەرمێ سەیری خواردنەکانتان کەن أنا صببنا الماء صبا لە ئاسمانەوە ئاومان داباران ثم شققنا الأرض شقا ناڵێ ئاوەکە بار ئەرزەکەی شەق کرد ئەوە پەیوەستە بم بەم پەیامەوە نافەرمی ئاومان کرد زەویەکەی نەرم کرد زەویمان بە جیا شەق کرد بە زەوی وتمان یا أرض ابلعي ماءك ويا سماء أقلعي لە شوێنەکان نافەرمی وغيض الماء و و واستوت على الجودي وقيل بعدا للقوم الظالمين ئەفەرموێت ئاوەکەمان داگرت بە زەوی وتمان شەق بە ثم شققنا الأرض فأخرجنا منه حبا زەویمان شەق کرد ئاومان دابەزان ئەمە گشتی تەراتوبە غەزالی ئەفەرموێت مەوزوعی علە و معلول ئاگرێک ئەتسوتێنێ ئەڵێ من ئەی خو بۆ ئیبراهیمی نەسوتا خوای گەورە نمونەیەکی هێناوەتەوە ئیبراهیم لەناو ئاگرا نەسوتا ئەمە دەلیلە لەسەر ئەوەی ئەگەر خوا ویستی گەرمی لە ئاگر بسێنێتەوە ئەیسێنێتەوە ئەی ئەمە فەرقی ئینسانی ئیماندار و فەرقی ئینسانی بێ ئیمان ئەو ئەڵێ هەموو جار ئاگر دای لێ دەیسوتێنێ بەڵام خوا نمونەیەکی هێناوەتەوە لە تاریخی بەشەرا ئەڵێ ئەتوانم نمونەیە بێنم و بتان بسەلمێنم کە ئەتوانێ ئاگر نەتسوتێنێ وانیە حوت ئەچیتە ناو زگی حوت و ئەخنکێیت خوای گەورە نمونەیەکی یونس هێناوەتەوە توانێت نەتخنکێنێ نمونەی لە هەموو شتێک هەموو کەسێ بە دایک و باوکە بێ خوا عیسا هێناوە ئەڵێ کاکەوە باوکی نیە ئادەم هێنا ئەڵێ نە دایکێ نە باوک لە هەر یەکێ نمونە پێغەمبەران قوربانین گەورەترین قوربانی تاریخی بەشەر پێغەمبەرانن زۆر گوناحن خوا کردویانەتە نمونە عەزیەتیانە دا ئەیانێنێ ئەیان با ئەیان کاتە نمونەیەکی جوان و جیاواز بۆی خەڵک بۆیە دێنەوە بۆ لای. پەیامەکان ئەفەرموێت، فالبذیرات المتناهیە فی الصغر تحمل فوق رؤوسها بسم اللە اشجارا ضخمە واثقالا هائلە، باوەڕەکەی ئەم تۆ تۆوی تو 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 توکەی خۆی ئێمە لەو باخەی خۆمان هەر تو هەڵەکەنم و هەر تو سەوزە بێت پاسارینێ چۆلەکەینێ تویەکی ئەوەنێ ئەوەنە زانی دوای دو ساڵ یەک داری ئەوەنە گەورە لێ بوو هەر لێ یەکەوێت ئەو تۆ ئەمەی چییە ئەڵێ ئەم تۆ بچووکەم دارە گەورەی بەسەر سەرەوە ڕاگرتووە زۆر عەجیب و غەریبە. ها پیرەمێرد شعرێکی هەبوو کە ئاوداری لەسەر سەر ڕاگردووە ئەیزانێ چی تیایە لەلای نەنگە کە کە بەخشندەی نوقم کا غەرق کا نازانم نوقم کا گەورەی وایە. ئاو چۆن ئەم دارە دا دار هەیە پیشانەدا لە بەردێکە وەڵایی چەند نمونەمان ئێستا یوتیوب و شت ئەوەنە شتی عەجیب پیشانەدا دارەکە لە ناو بەردێکەوە سەوز بووە دارێکی گەورە ئەمە لە کوێوە سەوز ئەمە کشتی خوا نمونە پیشانەدا بۆیە ئەفەرمێت سنریهم آیاتنا فی الآفاق وفی انفسهم حتی یتبین لهم انه الحق ئەفەرمێ ئایەتەکانی خۆمانیان لە سروشت و لە دەروونی خۆشیانە پیشان دەین هەر بەس بۆ ئەوەی بەس تێبگەن کە ئەمە حەقە کەچی ئینسان ئەڵێ تێناگەن فإنها لا تعمى الأبصار ولكن تعمى القلوب التي في الصدور ئینسان سبحان الله چاوی چاوی چاوێکی گەورەی هەیە دڵی کوێر بۆ چاوی کوێر بۆ ئەڵێ خوا چ کوا خوا نابینی هەموو ساڵێ بەهار دێ ئەو گیا سەوزە بێتەوە دووبارە هینە بێتەوە ئەڵێ من چۆن زنووە بمەوە ئێخ کوڕی باش ئەو ساڵە لە مەکە بووین وتم کاکە سوێن و قورئان خۆم لە زمانی حەزرەتی ئیبراهیم و لانی کەم لە زمانی حەزرەتی ئیبراهیم و کە چەند نازم 1000 ساڵ چەندێک گیایەک لەم شوێنانە سەوز نەبوو چونکە خوا بە دەلیل قورئان ئەفەرموێ بواد غیر ذی زرع عند بیتک المکرم محرم محرم ئیبراهیم ئەڵێ مناڵەکەم دانم کچ و ژن و مناڵەکەم دانم ئەی خوایە لەم دۆڵە بێ بێ سەوزاییە هین کاتە دەلیل لەسەر لە زمانی ئیبراهیمە سەوزایی لە جەزیرەی عەرەبی نەبووە دو سێ ساڵە بارانە بارە و دەشت و دەرە هەمووی گیا و سە ئەی ئەم تۆ لە کوێوە هاتە مە چییە هەیە کەس ناڵێ کاکە ئەمە ڕەنگە زنووە بێتەوە سەوز بێ خۆی ئەڵێ من بۆچی هی نەبووم من چۆن زنووە بمەوە ئەمە نابینێ ئەڵێ هەر دارێک لە تۆیەکی بچووکەوە ئەم هەموو دارێکی گەورە بەسەر تۆیەکی بچووکەوە گەورە بۆ دووبارە تۆوەکە دووبارە ئەم هەموو بەرەی داوە ئەگەر ویستی بسم اللە ی تیا نەبێ ویستی اللە ی تیا نەبێ ئەمانە نامێنێت ئەڵێ ئەوەی کە ئەیدا پێت ئەم تۆوە جاروا بۆ ساڵێ باخەکەت یەک زەڕە بەری نییە پار لە گەرمیانە مزرەمەنی نەبوو سبحان الله هەر بایەکات و تەواو هیچ نە باقی چی نە ساڵی وا هەیە نازانی هیچ چی بکەی ئێ هەر ئەوە نییە هەر بسمیلاکە وتوت یان ڕۆ مەبە کون فیکون ناڵێ یا ئەرض ئەقلعی ماکی و یا ئەبلعی ماکی و یا سەما ئەقلعی ئەی زەوی ئاوەکەت هەڵمژەوە ئەی ئاسمان بیگرەوەتەوە وغیض الماء تۆ ئەڵێ هەر دارستانێک کە ئەی بینیت وەکو مەطبەخێکە وەکو چایخانەیە وەکو خوا مەطبەخێکە جۆرەها دەست چاوت خۆش بێ جۆرەها جۆرەها خۆراکی تیایە قورئان لە سورەتی ڕەعد ئایەتێکمان هەیە ئەفەرموێ وفی الارض قطع متجاورات لە سەیری کە دکتۆر مادی سەیری ئەم دقەتە قورئانیە لەتایفە قورئانیەکە ئەفەرموێ لە لە ئەرزا کۆمەڵێ پارچەی زەویان ئەمە باخەکەی تۆیە و باخەکەی فڵانە قطع متجاورات دراوسێن وجنات من اعناب باخی ترێ وزرع زەرعاتە تەماتەیە چێ ونخیل صنوان وغیر صنوان ئەفەرمێ چی ئەمەیان یسقی بماء واحد زەوی دراوسێیە بە یەک ئاو ئاوە خوا هەر یەک ئاوە ئاوێدە ئەفەرمێ چی ونفضل بعضها علی بعض فی الاکل خواردن ئەمە خواردنێکی خۆشە ئەو خۆش نیە باخەکەی ئەو ئینی تیا نیە ئەمە جۆرێ خواردنەوە خورمایە ئەمە چی ئێ هەر تۆیەکە لە زەویەکا سەوز بۆ ئاوێکە خەڵک ئەڵێ چی جاوە چیە ئەو خورمایە ئەویش هەنارە ئێ خۆ ئەسڵە فەلسەفیەکە ئەوەیە ئەمە بۆ هەنارە ئەوە بۆ خورمایە کێ ئەمەی کرد تۆ بێ بڕۆیت لەوە قوڵتر بی ئەگەر بڵێ جا هەر وەکو خۆرەکەی ئەڵێ جا منەتی چیە خۆر لە ڕۆژا هەڵدێ ئەڵێ جا ئەمە بۆ ئێ ئەو ئەڵێ ئەم زەوی هەر زەوی هەر خاکە سەر زەویەکە تۆ و براکەت و سێ براتێ و دوو خوشک هەر یەکەتان تەبیعەتێکە لە یەک دایک و باوکە لە یەک پەروەردەن ئەو دیندارە و بێدینە ئەمە چییە؟ ئەم هەموو دارە یەکی تامێت ئەمە گوێزەمە گوێزێکە بێ لە گەرمانا وشکە بێتەوە خورمایەکە بێ بۆ ورامان وشکە بێتەوە یعنی ئەزانی لە شوێنەکان نووسی بوو خوای یعنی هونەرمەندێکی بێ ئەندازەیە بەدیع السماوات والارض هونەرمەندێکە کە لە هیچەوە شتە خوڵقێنێ ئێوە سەیری ئا ئەو کەناڵانە هەن ئەمازۆن پیشانە داوە مەلی وا بینی ئەڵێ وەڵا ئێمە زۆر سەیرە یعنی ئێمە جار وا ئەمرین و نەمان بین باو باپیر ئێمە تا سەد ساڵ لەمەوبەر کەسمان هەیە نەبینی و سە بە سایەی کامێرە و تەلەڤیزیۆن ئەگەر نا کێ ئێمەیە بینی؟ لە بنی بەحرە ئەڵێ تا ئێستا پێنج لە سەتی دەریا کەشف بووە ئەو هەموو ئەو هەموو شتە سەیر و سەمەرەی تیایە. ماسی وایە بینی جۆرێکە نازانم ئەمە هەمووی خوا دروستی کردووە ئێمە چین کە زۆر بینە منافسی وا بن فەیدا وە خەسیم و بینە خوا خۆی بۆ خۆی دروستی کرد دەیان هەزاران عالەمی تری ئێمە نازانین چییە بەهەرحاڵ دنیای حەیواناتێ هەریەکەی وانە هەریەکەی شتێکی تیا لبنا سائغا للشاربین من بین فرث و دم لبنا خالصا سائغا للشاربین خوا ئەفەرمێ نمونەتان هێنێتەوە فی الانعام لە ئەنعامە هین هەیە پەند هەیە شیرە دەین لە بینی خوێن و پیسی و خوێنەکان شیرێک بەو بەینا دەرەجە لە گوان و درێ خۆیت هەنگوینە توانێت بیتە پیسی بێت پیسی بێ هەر لەگەڵ یا هەنگوینەکەی خۆیت ئەمانە هەموو خەڵکە لە جامە چی هەیە لەبەر چی ئەڵێ هەیە لەبەر دەقمان گرتووە ئێستا هەموو دنیا بێ مەسەلەن ئێستا ئەم ژوورە یەکەم جار دێ ئەڵێ وەڵا جوانە هێواش هێواش ئینسان تەعەود دەکا جارێ دوو سێ ئەڵێ چیە من ئێستا بۆ من دووبارەی بەس بۆ یەکێکە سەیارەیەکە بینی لە دوو ئەڵێ ئەمە هی من بوایە وا وا کاتێ بێ و نمونەی تریش زۆرە لە هەموو شتێکە کاتی خۆت بێ بە شتێکی تر سەیرێکە نەبێ بۆیە زۆر درێژی ناکەمەوە من حەزەکەم لە ڕاستیا زۆر بە ورتر لەسەری بوەستین بەڵام ئەو هیلاکیەی کە ئەبینم لە ناو چاوتانە ئینشاڵا جاری تر ورترە بینەوە ئیتر تۆ نمونە لەسەرەوە نەبات و عشب و گیا و خواردن هەمووی هەر بە بسم اللهە وتشق الصخور الصلدە بسم اللە ئەو دیوارە ڕەقە بە تۆیەکی باریک گوڵێکی سەوزی جوانی ئاوا لێکەی وەرە کە جێ و خۆڵی شەق دواتۆتە دەرەوە ئەمە بە بسم اللە کردوێتی خۆی ئازایەتی خۆی نییە بەڵێ ئەڵێ ئیتر ئەمە ئەو بەرە ئەدا هەمووی بە بسم اللهە و بڵاو بوونەوەی ئەو تۆوانە لە ناو بەردانەیە هەمووی هەر ئاو لە ناو خەینا حەیوانی وا هەیە ئەڵێ لە سەرووی شاخێکی نازانم هەزاری نییە خەڵکە ڕواڵێ وەڵا بۆقێکمان بینیوە نازانم 1000 مەتر 500 300 مەتر شوێنێتە سەرەوە مەسەلەن شاخێکە 1000 مەترە بینین لەو سەرا بۆقێک هەیە ئەمە لە کوێ ئاوی دەستکەوت لە کوێ ئەمە هەمووی بە بسمیلا ئەڵێ ئەمانە ئینەکە ئینجا ئەڵێ گیا تۆ گەرمایەکە خەریکی ئەسووتێی ئەم دارە بەو بەرخۆرەوە شەو و ڕۆژ تۆ ئەچیتە ماڵەوە سپلیت داگیرسێ ئەو دارە ئاوای کردووە بەرەدا ئەڵێ مەگە بسمیلا نەبێ مە چی خۆی لە خۆیان چی شتێکی هەیە وا تەحەمولی ئەم گەرما بکا هەر بشنێتەوە بە دەمەوە پێ بکەنێ شتێک هەیە لە وجودی ئەو بەدەرە ئەڵێ هەموو ئەمە، کل ذلک وغیره، هەموو ئەمانە و شتی تریش، صفعە قویە علی افواه المادیین عبدە الاسباب، ئەڵێ زلەیەکی بەهێزە داتە ناو چاو و دەمی دەداتە دەمی ئەو مادیە ماتریالیستە بێدینە مولحیدانەیە کە ئەڵێن کاکە هۆکار ئاوا ئەکا، ئەڵێ ئەمانە ئەمانە هیچی هیچ نمونەی زۆر ڕوون کە هۆکاریش ناکە. وصرخة مدوية في وجوههم هاوارێکە بە گوێی کەڕ هاوارێکە بە گوێیانە. تقول لهم ان ما تتباهون به من صلابە وحرارە ایضا لا تعملان بنفسهما ئەفەرموێ ئەوەی ئێوە شانازی پێوەکەن لە بەهێزی و گەرما هیچیان هی خۆیان نین هەموویان بل تؤدیان وظامە بامر واحد ئەڵێ هەموویان بە فرمان ئیشەکەن ئاگر بە فرمان گەرمە فێنکایی و ئاوی سارد بە فرمان ساردە وإلى آخره بحيث يجعل تلك العروق الدقيقة الرقيقة عصا موسى تشق الصخور ئەڵێ ئەوە ئەمری اللە یە و ئەو بسم اللە یە و ئەو هێزەیە کە پێدا ئەم گیان نەرمە ئەڵێ عەسای موسایە کە ئەدا لە بەردەکە شەقێکە ئەمیش ئەدا لەو زەویە ڕێک بۆی شەقە بێ ئەڵێ ئەمە شتێک نییە لە خۆیەوە هاتبێ وتتمثل الامر فقلنا اضرب بعصاک الحجر بەوە دێ یا ئەڵێ یا ئەو گیا نەرمانە ئەکاتە ئیبراهیم ئەندامەکانی ئیبراهیم عەلەیهی سەلام کە خرانە ناو ئاگرەکە ناسوتێن ئەو دارە بەو ئاسمانەوە خۆر لێدا ما معناه تەمسیلی ئەو ئایەتەیە کە یا نار کونی بردا و سلاما علی ابراهیم خوا پێی ئەڵێ ئەم گیایە با ئەبێ وا بێت و ئەفەرمێ فما دام كل شيء في الوجود يقول معنى بسم الله ويجلب نعم الله بسم الله ويقدمها إلينا فعلينا أن نقول أيضا بسم الله ونعطي بسم الله ونأخذ بسم الله وعلينا أيضا أن نرد أيدي الغافلين الذين لم يعطوا بسم الله مادام هەموو کائینات بە بسم الله ئەمانە ئەکەن بەسەر چاو ئێمەش مادام مخەیەرین ئێمەی تاقە کائینین لەسەر زەویە هەموو شتێ خوا بۆ ئێمەی دروست کردووە بە ناوی بسم اللە وە هاتۆتە بەر دەستمان ئەڵێ حەتتا ئەوانەیشی کە دێنە بەر دەست و ئاوا موتیعی تۆن شێر لە ئینسان ئەترسێ سەیر نیە شێری هێناوە کردوێتە فلیم لە ناو قەفەزا دایان خەڵک سەیری ئەکا شێر شێر بە چی هاتووە ئەڵێ هەموو بە بسم اللە هاتۆتە بەر دەستی تۆ کەواتە قەدری ئەوە بزانە ئێمەش ئەبێ لەگەڵ ئەوانە بسم اللە بکەین. بە ناوی بسم اللە ببەخشین، بە ناوی بسم اللە وەربگرین و فەزڵی بسم اللە بزانین کە چییە. ئاخر شت ئەڵێ پرسیارێک ئەڵێ ئێمە هەر کەسێ شتێکمان پێ بدا بەڵێ سوپاسی ئەکەین، دەست بە سنگەوە ئەگرین، ڕێزی ئەگرین، وەفادارین بەرامبەری. ئایا خوای گەورە چیمان لێ داوا ئەکا کە مالکی حەقیقی ئەو هەموو نیعمەتەیە بەسەرمانەوە؟ ئەڵێ الجواب ان ذلک المنعم الحقیقی یطلب منا ثلاثة امور ثمن تلک النعم الغالیە خاوەنی ئەو نیعمەتانە سێ شتمان لێ داوا ئەکا لە بەرامبەر ئەو هەموو شتەی پێمان ئەدا، یەکەم الذکر یادی بکەین، دووەم الشکر، سێیەم الفکر یادی بکەین، بیری لێ بکەینەوە، بیر لە نیعمەتەکان بکەینەوە و سوپاسی بکەین. عادەتەن ذکر من کتێبێکم هەیە فۆکردن لە خۆڵەمێش هینێکی تیا لە نێوان ذکر و فکر. ذکر چییە؟ تۆ گەر یادی کەسێ بکەی بیری بکەی بیریشی لێکەیتەوە زکری بکەی یانی بە بەردەوامی سوپاسی ئەکەی فکر لە ئیشەکانیش ئەکەیتەوە کاتێ زکری خوا ئەکەی تفکر فی خلق اللە خوا پێغەمبەر صلی اللە بیری لە خەڵقی ئەکەیتەوە بۆ زکری ئەکەی شتی جوانی هەیە نیعمەتی هەیە ئەوەی هەیە فکرەکەیتەوە کە فکرت کرد ئەم هەموو نیعمەتەی پێدای ئەمەی کەیسە باسمان کەمە فکرە ئەمە تەدەبوراتە وانە ئێ ناچاری شکریشی بکەی چونکە بیر لەوە کەی تۆ خۆ خۆ ئەم هەموو شتەی دا ئەکرا نەیدایە هیچ لە بەرامبەر هیچ شا پێ دەدا ئەر تۆ بڕۆ لەوە دوونان دوونان بکڕە بای 150 داتێ ناداتی هەمووی پێدا هیچ دوایڵێکی جا بە هەمووشی دا بە هەمووی نەداوە یعنی هەر هەر ئەسڵەن وەکو مستەفا محمود دەفەرمێ ڕەنگە تۆ هەموو شتێک تەبێ هەر دڵت لە ژنەکەت پیس بێت تەواوی لە ماڵ دەرناچی هیچ هەر وازە نێ نەخۆشیشت بێ هەر یەکێ دڵی لە ژنەکەی پیس بێت جەهەنەم نییە ئێمە هەمانە jealousy delusion ئۆتێلە delusion مان نییە لە psychiatry کابرا دڵی پیسە ژن دێ ئەڵێ دا دکتۆر لە ماڵ دەرناچم پیاوم تەلەفۆن ئەڵێ لە کوێ کێ لەگەڵ بابە وەڵڵا دەرنەچووم ماڵ دەرگا قفڵ کردووە تەواو تووشی نەخۆشیە بووە ئارامی لێ بڕا هەر خەڵک نییە وابێ ئێ ڕەنگە یەکێ بڵێ جا بۆ ئەو وایە کاکە ئەمە نمونەیە ئەوش بابەت هەویش قسەی تری لەسەرە بەڵام من نمونەیەکەمەوە بۆ ئینسانەکان بە گشتی کەواتە بسم الله سەرەتاکەی ذکرە والحمد لله ختامەکەی شکرە ئەڵێ بسم الله ئەوە ذکری خوات کرد بە ناوی خوا وە لە ئاخیش ئەڵێ الحمد لله خوایە سوپاس بۆ تۆ ئەی لە ناوەڕاستیا وما يتوسطهما هو فکر أي التأمل في هذه النعم البديعة لە بەینی بسم الله والحمد لله یا کە ئەڵێن آخر دعوانا أن الحمد لله و بسم الله نبدأ و لەو بەینە هەمووی هەمی بیرکردنەوە لەو قودرەتەی کە معجزة قدرة الأحد الصمد وهدايا رحمته الواسعة فهذا التأمل هو الفکر لە بەینی بسم الله والحمد لله بۆیە ئەڵێ ئایا ئەمە زۆر مهمە ئەڵێ ولكن أليس الذي يقبل إقدام الجند أقدام الجندي الخادم الذي يقدم هدية السلطان يرتكب حماقة فظيعة وبلاهة مشينة ئایا ئەو کەسەی کە پێی ئەو سەربازە ماچەکا کە هەدیەی سوڵتانی بۆ هێناوە ئایا ئەوە ئەحمەق نییە؟ ئەوە گەمژەیەتییەکی بێوێنە نییە کە ئیکا؟ سەربازەکە بەس دیارییەکی لە سوڵتانەوە هێناوە تۆ پێی سەربازەکە ماچەکەی ئەمە گەمژەیی نییە؟ ئەڵێ إذن فما بال من يثني على الأسباب المادية للجهل بالنعمة ئەڵێ ئەو کەسەی وا ئەڵێ ئا بەخوا فڵان کەس نەبوایە خۆ ئێمە مووچەمان نەبوو فڵان کەس نەبوایە کورە من ئەگەر فڵان نەبوایە هەر ناجح نەئەبووم فڵان نەبێ وام بۆ نایە فڵان نەبێ ئەوەم پێ ناکرێ ئەڵێ ئایا وا هەر هەمان ئەو کەسە نییە کە پێڵاوی سەربازەکە ماچەکا و سوڵتانی لەبیر چووە؟ ئەمانە چین کە خوا موسەخەری کردووە بۆ تۆ؟ ئەو مامۆستایە لە ئیمتیحانەکە هاتە سەر سەرت ئاوایەکێ کرد و تۆ دەرچووی ئەگەر ئەگەر نەبوایە فەسڵە کرای ئەو خوا خستێتە دڵێ و خۆی هێر سەبەبێکە تۆ بێت پێ و ماچکە یان یان هینەڵێ ئەو ساڵە وتی مەولانا هەرچی مەسنەوی هەیە پەنجەیەکە، مەسنەوی مەعنەوی کە ئەوەنە هەزار بەیتە پەنجەیەکە، ئەو پەنجەیەش ئاماژەیەکە بۆ قورئان، بۆی ئەسڵەکە قورئانە، مەولەوی چیە خۆی؟ بۆیە هەموو ئەو ئەسبابانە سەربازێکن نابێ پێی سەربازەکە ماچ کەی ئەبێ خاوەنی سەربازەکە بدۆزتەوە ويخصصها بالحب والود دون المنعم الحقيقي ألا يكون مقترفا بلاء أشد منها ألف مرة کەسێک کە ئاوا ئەسبابە مادیەکانەکە ئایا لەو گەمژەتر نییە لەوەی کە پێی سەربازەکە ماچەکە؟ فیا نفس مە ئاخر دێڕە، ئەی دەروون، ان کنت تأبین ان تکونی مثل الاحمق الابله فاعط بسم اللە، ئەی دەروون ئەگەر ئەتەوێ وەک ئەوە گەمژە نەبی بە ناوی خوا ببەخشە، وخذی بسم اللە بە ناوی خوا وەرگرە، وابدئی بسم اللە بە ناوی خوا دەست پێ بکە، واعملی بسم اللە بە ناوی خواش ئیش بکە، والسلام. السلام علیکم ورحمة اللە وبرکاته.